شەوانە لەگەڵ ئەستێرەکانا باس دەکەین ئەی نازەنینم. هەر چرکەیە کە دەڕوا بەسەر تەمەنما لە یادمای. لایە لایەت بۆ دەکەم خۆزگە خەو بتباتەوە دەست خەمە نێو دەستی جوانی شەو تا ڕۆژ من بەلاتەوە یان خرخاڵ بم شەو بە. ئەم نەخۆشیە ماوەیەکی زۆرە لەگەڵمایە لە 2002 لەگەڵمایە بەس وەکو شتێ ئەونێ سەرەتا بووە وردە وردە بەرەو ئەوە ڕۆشتوم کە لەم ئەخیرای تر هەستم کرد عەزێتم هەیە ناچار لای خۆشمان دکتۆری خۆمان ڕێزم هەیە دکتۆرەکان ئیخسایی نین لەو مەوزوعە لەبەرەوە بڕیارم بچم بۆ ئەردەن چووم بۆ ئەردەن و لەوێ فەحسیان کردم یعنی ئیتر وردە وردە هات لەوە چێ بێمەوە سەرخەت. بەڕاستی چووم دکتۆرێ بوو خاص ئەخسایی بوو لەو ئیشە لە پارکینسۆن یعنی ئیشەکەی هەر ئەوە بوو هینی کردم بەبێ ئەوەی قسە بکەم حرەکانی بۆ کردم ئاوایی ئاواییە منیش وتم بەڵێ وتی ئەو ئیشەی تۆ ئەبێ بکرێ و زۆر ئاسایی و پێڵەن ئوتو ئوتوی پێڵێن بەڵێ بەڵێ تر وتیان ئەتوانی بە کە بڕیار بەی ئەو ئیشەوەی بۆ کەیت ئوسپارمی باربەرم پێڵێ من لە مناڵیوانێ حەزم لە هونەر کردووە ئیشەکەشم جیاواز لە ئیشەکەم ئەم هونەرە شتێک بۆ حەزم لێ کردووە لە بۆ یەکەش بڵێن عوسمانی وایەرمەن لە بەرەی وایەرمەنم. وایەرمەنی و هونەر زۆر دوورە لە یەکەوە کاک عوسمان بەڵام خولیای مناڵیت بووە. بەڵێ خۆی ڕاستە وایەرمەنی و بەس وایەرمەنی هینە فەنە. ڕاستە هونەرە هونەرە ڕاستە. لەبەر ئەوە لای من ئەو فەرقەی نییە یعنی تەسەورەکەم. باشە کاک عوسمان لە لای خۆمانەوە کۆمەڵێ سیدیت داناوە ئەبینم بەرهەمە کۆنەکانی خۆت بە کۆی گشتی بەرهەمەکانت لە ناو ئەم سیدیانەیە کە ئێستا ئەمە توانم بڵێم لە زۆرینەی ماڵەکانان نەماوە بە حکمەوەی تەکنەلۆژیا گەورە بۆ ئەمانە بەڵام شتێکی زۆر جوانە کە لە لای تۆ ئەم جۆرانە ماوە بۆ ئەوەی نەفەوتێت یان حەزەکەیت ڕۆژانە بەکاریان بێنیتەوە؟ خسومەتە سەر کاسێتە لەسەر سیدی لەسەر میمۆریە باشە شتەکانم ئاهی کردووە بە جۆرەی حاڵ و مەرحەلەی خۆم شتەکانم احتفاظ پێ کردووە ینی ئەوە نییە کە بڵێ وەڵا ینی کە باسی ئەوواکەن لەوێ سەدایە بەزێنم تەزەوقی زیاتر لێ بینم لە لیانەکەی لە بیستەکەی تەزەوق زیاتر بین هونەری جاران هون تەقیم ناکرێت لەگەڵ ئێستا ئێستا فەراق پڕەکرێتەوە بۆ هونەر ئێستا جاران ئەو هینەی کە کارێکی هونەری کە ئەکرد بەڕاستی زۆر تەکالیفیشی ئەکرد و بەڵام ڕەحابەی سەدر خەڵکە بۆ هاوکاری ئەکردی و مۆسیقەکان زوربەی مۆسیقی باشەکان هاوکاریان کرد تا گۆرانیم هەیە سواڵەکەن لە کوردەواریە سواڵ نەبووە خۆی چەند بەناو دەڕواوە بۆ لە تەوێڵە کردوومە ئەوەی کە سواڵەکە سواڵ نییە کورد شتێکی هەبوو شتێکت باتێ شتێکی بێتەوە ینی خەڵکەکە ئەوەیە گۆرانی تخوا ڕاستە زۆرم هەیە لەو ینی حەزم کردووە پێشەشێکی هەبێ پەیامێکی هەبێ ئینجا ئیشەکە بکەم تونی بابام کردووە زۆر مهمە کوڕی خاڵ کوڕی خاڵ و ساسانی خاڵ وانە هەموو هونەرمەندن. کاتێک کە ئیشی وایەرمەنیت کردووە سایارە هاتووە بۆ لات و ڕۆشتووە هیچ کات هەبووە بەهۆی گۆرانیەکەتەوە شتێک غەڵەت کەی؟ بەڵێ لە کاتێکە ئەتەوێ ئیشێ بکەی لە ئیشەکە تۆ داڵغە لای وایەرمەنەکەی داڵغە لای گۆرانەکەی بەڵام توانیمە سەرکەوم بەسەریان. کاک عوسمان زۆر حەزت لە چ هونەرمەندێکی کۆنە کە ئەگەر وەفاتی کردبێ و وەفاتی نەکردبێ کێشەیەک نییە بەس حەزت لە کێ بووە؟ هەموو هونەرێک جوانە. لا على التعیین هەموو هونەرێ جوانە. عاشقی کێ بووی سەرسامی کێ بووی؟ زیاتر حەزم لە حەسەن زیرەک کردووە حەسەن زیرەک و ماملێ و. کام گۆرانیی حەسەن زیرەک زۆر؟ گۆرانی حەسەن زیرەک بۆ نموونە ئەوێ بە لەرزانە دەک دێ لە شیلانەکەی ئیتر گۆرانیەکانی حەسەن زیرەک ئێستا لە خەیاڵمان نییە زۆر ینی زۆرن کە حەزم لێیەتی. گۆرانی حەسەن زیرەک ئەبینم ڕاستەکەم ئەوە نییە. کاتی نەشتەرگەریەکەتە گۆرانی بۆ دکتۆرەکە ئەڵێی. حاڵەتەکە ئەوە نییە شتێک بێ تۆ لا ئیرادی لە خوێنتایە. باشە. لەبەر ئەوە تۆ بەنجیش بەریاوی کاتی بەنجەکە و کاتی ئەوەی کە دکتۆرەکە پێوتم وتی کاک عوسمان گۆرانیە بڵێ. باشە. گۆرانیەکە ئیتر بەڕاستی زۆری پێ خۆش بوو نیە دکتۆرەکە دەنگم کراوەتەوە ئینە بەڵام لەوانەیە ئەم نەمتوانی بێ حەقی خۆی ببێ. هەروەی بەلەرزانە کاڵێ بەلەرزانە شێلگێرەکەی دڵ پەخش و پەرێشانە پەخش و پەرێشانە خۆشمەوێی ئاسکی ناسکی جوانی ئاسکی ناسکی جوانی بلا ناسکڵ بە قورئانە. بەرهەمێکی تازەت هەیە بەڵام بڵاو نەکراوەتەوە هۆکارەکەی چییە و ئایا بەتەماشی بڵاوی کەیتەوە؟ ئیشەی کە من بەتەما بووم بیکەم بەتەما بووم لە خۆراسانەوە بیێنم بۆ شارەبان. بەڵێ. مەسەلەن مێژوو کرد لەو شتەکانم مێژوویە شتەکان. بەڵێ. شتێک نییە کە هەر بڕوات هەمووی حساباتم بۆ کردووە بە دەقیق لەبەر ئەوە هەستەکەم جیاوازە لە ئیشەکانی تر. گیانە ئێستا من دڵم ئەسیری تۆیە. بە سەلامەتی گەڕایتەوانێ لەشت ساغ بێ خوای گەورە خێزانەکەت لێ نەسێنێ ئیشەڵا بمێنی بۆ هەموو کوردستان. بژیت گیان خۆش زۆر سوپاس.